کاکی پۆلیس من دوو عەشرە چاوەڕێمەکە ڕۆحە چاکە بە قوربانی ڕۆحم تۆ بۆ لەم نەگی کاکە چاوەڕێ چی دەکەن؟ کورە بابە من خەریکی سوڵحم بە ڕۆحەکەم من خەریکی شتی هێنم زۆر مهم لە دڵی خۆمە باوکە ئەڵێم با خواردن داواکەین. خوا خدایسە وەختی خواردنە ئاخر باوکە میوانمان هەیە دە باشتر وەرە بابە هیچ ناخۆین ئەو پۆلیسی سێ تەواوی ئەڕواتەوە کێرە لە وەرە وەڵا ناڕۆم و هیچیش ناخۆم لەوانە دوو سەعاتی کەم پێ بچێ کاکە گیان من ئەمە تەحقیقە خۆ گاڵتە نییە. من هیچ ناخۆم ڕۆڵە گیان نابێ چونکە بێ بگەڕێمەوە بۆ مەخفەر ناخۆم وازی لێ بێنن باوکە من یەک فەلافلی بێ غازا دەخۆم باشە کاکە گیان بچنەوە دیوا تەحقیقەکەم تەواو کەم ڕجاتان لێکەم ئێوە من تا سەر چێت کرد کاکە خوای دەقە تەلەفۆنە دەهەستە بڕۆ دووکەی وەختی تەلەفۆنە دەهەستە دە باشە چاوە ڕاستەکەم ئەرێ تۆ بۆ واکەی وەڵا ڕەشێ کێشە ڕەشە کورە بەخۆ هیچیان تەواو نین. ئەلۆ ڕەشە چییە کاکە گیان چی بوو؟ ئەرێ تۆ ئەمریشکا و لەکوێی؟ ئەی دەوەرەوە کاکە خەڵکە چاوەڕێ تۆیە کە تۆ عەیب ناکەی منی بە پەنگنا ئەو خەم خەڵمە چاوەڕێ تۆیان نەکرد هەمووی ڕۆشتن. خۆ ڕەشە بۆ خاتی خوا مەهێڵە بڕۆن بە قوربان من نەبوو ئێستا تۆ دەی کاکەمە ئەوێ. ئێ مامۆستا تووڕە بوو کاکە باوکی نارین تووڕە بوو عەیبە عەیبە بۆ تۆ کاکە. دایخە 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 تەلەفۆنیم نارینم لەگەڵە دە دایخە جارێ. نارین لەگەڵ دە باشە منی بشێ. ئەلەو نارین گیان. عوسا باشی بە قوربان. ئەوە من گاڵتەجاڕی تۆم ئەوە ئەم جارەش نەهاتی؟ ئەزانین تۆ من تۆزێکی کاکەمە لای. تازە هەرمەیە گوێ بگرە ئەوە باوکم میوانەکانیشی ئیزن نا نێوان من و تۆش تەواو. دایخست تیاچووم تیاچووم ئەی هاوار. ئەرێ دە کاکە تەواو نەبووی ئەرێ دە بەسە ئەرێ ژیانی منتان فەوتان وەڵا. ئەرێ دە احتیامی خۆ بگرە تۆش. احترام لەم ماڵەیە بمایە. ئێ باشە بوارەوەکەی عەیب ناکەی تۆ وەرە دەوەرە وازی لێ بەرە کاکە وازی لێ بەرە بڕۆنەوە. ئێستا تەلەفۆنەکەم بۆ مەخفەر بێن تۆش بەرن باشە. کاکە گیان بۆ تەلەفۆنەکەی ڕۆحەکەم دە لێبەرەوە چاوە ڕاستەکەم من تازە ژیانم فەوتا. یاخە بۆ چی بۆ کاکە؟ کورە چۆن چی بوو بۆ قوربان تۆ لە دڵی منە نیت نیت. ئێ چی تیای دڵێ؟ کاکە من نیازی والله وبالله. ئێ دە باشە تۆزێ زوو قسە بکردایە بێ قەزابی. کاکە تۆ هەر نەوێت هەر مەحتەلە کرد و مناڵەکانی دانیشتم وتم بە کەواتە ئەزانی چۆنە یەک شت هەیە با پێ بڵێم ئەبێ ئەو سیانە هەرسێکیان بەرم بۆ سجن. ئێ بۆ قوربان بۆ قوربان بۆ ئێمە سجن ناکەی یەک دەقە کوڕم یەک دەقە ڕۆڵە. ئەزانی چۆن پۆلیس گیان کاکە گیان ئەو دوانیان مناڵن ئەو دوانم بە ئەمەیان بەری قەی ناکەم برا گەورەکەیانە. دەکەواتە ئەوە بم یەک هەفتە خۆم لەوێ تەحقیقی لەگەڵەکە مەزام چی لەگەڵە. ئێ قوربان بۆ بەتەنیا من وەڵای هەموو ڕاستەکان لەگەڵم باوکە مادەم بەتەنیا سجن ناکرێم. وەڵای وەڵای باوکە ئەو دوانە پیان کردم بە تایبەتی ئەمە وتیان با لە زدی باوکم بۆ بەرنامەیە داڕێژین ئەو دوانە بوون. ئەی ناڕەسەنینە باشە من سەرم سوڕماوە تێناگەم من شتەکەم زۆر زۆر بەنهێنی کرد ئێوە چۆن پێتان زانی؟ ئەگەر باوکە لەبەرەوەی ژنمانە نەکەی. ئێ باشە ئەمەتان بۆچی کرد؟ بۆ معلوماتتان بۆ معلوماتتان بەنێرەکەری ئەو ژنە هەرە هێنم. دەوڵای بەنێرەکەری ئەو ژنە نایەنی. دەکەواتە منیش هەرسێکیانە بم بۆ سجن. نە نازانین چۆن سیان هەرسێکیان بەبە ئەو دوانە واز لێ بێنە تۆ بەس بلەم بۆ بەرە وەڵا وەڵا وازانم جووتێ ژنمێناوە.